هاوڕێیان هیوادارم زۆر باش بن ویستە ئەمە تامشانە کە چۆنی منداڵەکەم هەڵ ئەگرم ڤیدیۆکە زۆر بە پەلێ چونکە لەسەر ڕێیان بەڵام هیوادارم باش بن یان جوان دیار بن وازانم جوانیش دیار نیم بەس هەر چۆنێک بێ پەڕۆکەم ئاوینەیە ئیمن لە ئامازۆن کراوە یعنی هەیە لە زۆریش هەرزانە بەڕاستی هیچ گران نییە ئەتوانن خۆتان بۆ بگەڕێن ناوکی دانێم کە یعنی چی بنووسن ئیتر ئەتوانن خۆتان بۆ بگەڕێن بەڵام ئەگەر دەستی شنەکە زۆر زۆر ئاسانە بەس پەڕۆیەکی درێژ بێ بە درێژ بێ و ئاوینە سترەچیش بێ باشە چونکە ئاسانترە ئەمە پێشەکێتی ئەها ئەم ڕەسمی لەسەر پێشەکێتی زۆر زۆر ئاسانە لێرەوە زۆر زۆر درێژە لێرەوە ئەیبەستی بە یعنی ناوقەت دەوانێ ناوقەتی پێڵێن ئاوینە ئەیهێنی ئەم دوانە ئەبێتە دواوە باشە کە ئەیبێتە دواوە ئاوینە هینیەکەی چی پێڵێن کراسیەکەی واتە لەسەر یەکۆ ئەیهێنی ئاوە لەسەر یەکۆ ئەیهێنی دەوان پشتات یەکەم ئاوە ئەیهێنی نازانم دیارە ئەمە ئەمە یەکیان ئەبێتە سەر شانە ئاوە یعنی وەکو ئەکسێکی لێرە پشتە باشە ئەم لاشیان ئەهێنیتە سەر ئەم شانە ئێستا بە قژم لابم شانتانێم ئاوە دەرەچێ واتە بێتە ئەکسێک ئیتر مەترسە با توم و تۆڵ بێ بەڕاستی چونکە هینە چونکە ئەکشێ هینەکە و لە هەمان کاتیشە ئاوینە بە جوانی زۆر جار پێم وڵێن پشتی نائێشێ لەبەرەوەی ئاوە لە شرکلی ئەکسێکە باشە پشت باشە یعنی هین عزێتی پشتنە ئەتە هەر چۆنێک بێ ئەمە هێناوە مە ئەتوانی ئاوە کوێ کێ توانی ئەتوانی دوای ئاوە درێژی کەی بەدڵی خۆت ئاوە هێناوە مە ئەمە هەردووکێتی ئەم لایە باشە ئاوە کوێ کەرەوە ئەیکەمە ژێر ئەمەوە ئاوە یەکەمە ژێر ئەوە باشە ئەم لای تریش بە هەمان شێوە هیوادارم وازح بێ هەستەکەم زۆر نازانم ئاشڵەژە و ئەوەم چونکە پەلەمە هەر چۆنێک بێ ئاوینە ئەیهێنیتە پێشەوە باشە ئەیهێنیتە ناو ئەمەوە ئاوە باشە ئەنجا چیەکەین ئەنجا ئێستاش هەر درێژە بێ ئەبێ هینی کەین ئەبێ بیبەستین باشە ئەم جوانە دیسانەوە ئاوای خێتە سەریە یعنی وەکو ئەکسێک دیسانەوە ئەنجا ئەیبەستیت باشە ئیتر ئەتوانی لە پشت و ئالێرا بیبەستی ئەتوانی بیهێنی تۆ پێشەوە بیبەستی ئەتوانی لە لاوە بیبەستی بەدڵی خۆت ئۆکەی من دایم لە دوای بەستم بە ئاوینە بیبەستی ئەی بەستم لێرەوە ئاوینە ئەی بەستم لێرەوە ئیتر ئا دوو گرێی لێم وت هاو باشەوە بەستچوومە ئۆکەی ئەنجا ئەمە حازرە وەکو وتم ئەمانی ئەتوانی ئاوە درێژ کەی ئەتوانی کورتی بکەی بەدڵی خۆت ئەمە حازرە ئێستا مناڵەکە شمێنە تێیەکەم بۆی لە بەرچاوتانە وازح بێ ئەها زۆر زۆر ئاسانە مناڵەکە چێتە ئێرەوانێ قاچیە چێتە دانەیەکیان ئێرە و قاچی ئێرە و ئەنجا ئەمەشی بەسەرایین باش باچۆ مناڵەکەم بێنم مناڵەکەم هێنە جلوشتم لەبەر کردووە ئەوانە زۆر پێویستی بە جلی گەرم و ئەوانە نیە چونکە ئەمە زۆر زۆر گەرمە باشە هەم بە خۆتەوەیە خۆت گەرمیەی تێ هەم ئەمانەش سێ بەش بەسەری هەدرێتەوانی باشە یعنی زۆر زۆر گەرمەی مەکە پێویست ناکە زۆر بەشتی گەرم و ئەوانە بەس ئەوە کڵاوێ چونکە جارجار سەری دەرێنێ وەی سەری سەرمای نەبێ وەی ئەوە چیە هاتوێتە سەر دەم و چاوە ئاوە ئادێ ئاوە گیان زۆر وەکو وتم پێویستی بە جلو قەمسڵە و ئەوشتانە نییە بەڕاستی ئەنجا دوای پێشتان پشانێ مەگەشتی زیادتر یعنی بتانێ پیایە بن و ئەمانە بۆی سەرمای نەبێ زۆر زۆر ئاسانە ئەوەتە ئاوای گرین باشە هەموو قژە باقشم لابم ڕۆ باقشم لابم دابێنە پێشەوە تۆ زێر یەکەم جار ئەم قاچە خێنە ناوە باشە ئەمە یەک دانەیانە باشە یەک دانەکە ئەهێنینەوە ئاوە ئەیها جوان جوان کانی هەموو قنی داپۆشێ باشە ئەنجا ئەمەی دووەمیان باشە ئەمەی دووەمیان لێرەوە بوو قاچەکەی تری تیەکەین بە هەمان شێوە ئەمەش ئەبێ بێتەوە بەسەر
بسرق مكياج. اوا واتا اما دوش شواز دوش ما بيايا باشا دو باش ما بيايا تو زهر بان كلاو دا برين بله بان كلاو دا برين بله اما تواني اوا هيني كين اوا هيني كين اوا هينا يعني استاما تونغو تولا باشا اوا تا ابيا شوازي وستاني من علاقة وكو ها بوق وابع يعني ها نازم بيبين يعني ها أجنو كيلكوا ها ليرا شو أجنو كيلكوا باشا يعني وكو بوقي ليا باشا اي شن علي بوقي وكو بوقي ليا يعني وكو بوق وسطاوا اما شوازي وستاني تندروستا باشا واتا عزيتي فقركي نادريا عزيتي أجنوكاني عزيتي تشيبيلن شي بيلن ام اسكانا حوزي هو ازم حوزي و بيلن ام اسكانو شتان النايا يعني عزيتي نادريا زور جار هنا جرانا كان هيا جانتايا كان من على كا اوقاتي بربوتو باشا او زور زور هاليا وي او تشيا هاوريان زور زور ببورن بشارم نيا شوي تيم كرتو كزور اجريا هر چونك بي اجريا بو شير شير ميايا اتكر مشوني خو استابي بروم هر چونك بي اها او شتيكي تريشم كروتا جيرو ساب شانتانيا بوستام قاتشي اوالي كم يعني اما سي بشي بيوي باشا يك بش دو بش اماش سي بش اوكي هنا وكو بيش تريش باسم كرت نظام فيديو كاريكي او وصا براسي هر چون اك بيم ابي شكلي اوكو بوقوا بيم اوكي اها اجنو كاني اوتا ابي شكلي وكو بوقوا بيم زور جار هنا جرانا كان هيا وانا زور هالان براسي اقدر من كم نالا كان او قاتشان بري بيتواني بركي وستانو قاتشان بري بيتواني اوكي زور زور هالي تكو زور خرافة بو هينيان بو اما سول كانيانو بو اسقانا كانيان باشا هم بو بربري بشتيشان اوكي بازور نروين اما اوا بي اي ام باشا اتر استا كانا قرمو قرر براسي او تاها سريشي ابما اوين السري اقرم اگر سر بی بو نمونه یا خوت بی بو اوی سری یاری نکه امی اه امانه ام لعنه توانی او بخ یعنی بی به سری انجا ویستم چی تر بولم اگر هینا اگر یعنی تر سعی سرمای بیان شده یا زور زور سر بو دروانه اتوانی خود چاکتی لبرکی بی پیه اسم چاکتی من اتوانم آوه داشی خم بلام اما هر بو پشان دان پشان تان ايه اوكي اتوان او تاكتي لبركن دايخن قام صلاكتان اگر دوريا اتوان ان دايخن ولا همان كاتيشا اتواني ها ام پارچي هيا اتواني شتي تيخي اوكي من استاكان ام پرون تيخستو كا بو نم سرين اوانيا بلام هم گرميشي اياتي اوانا اتواني پتو اكي بشكولانا شتي تيخي اتر بدلي خود اوا باشم او تاني اسراحة دستم بطالة اتشم بشو من على كان ما اتوانا مهر دوكيان دستيان بقرمو بيان هين مواني ايتر بخوشي خوتوا من على كان ايتر ليلة كان ابو خوي اسراحة الخبية ايتر اوها باب روين بدرين نكرين هاو رانو استهاتي نواني من على كان هين او وتم بابشان تاون با شو نيش دارية كما باشا ويدارو زور زور سار بو دو تاو مو بسول بوتو درو زور زور سر براستي اما اودا اكنين بها مارشيوة اوكي انجا امان اوا ام قاعد شعر اكين ونا اوا ديسا طبعا اقا داري من اوا كتان بن دايم يعني خوي هلنا يعني بون امرد شوكا هم نازور جار خوي هناك نكره اوا دايم ملوشتي بقرن بها مارشيوة هاتش اگه تریشی آوه تو زبطی کما گو گو آوه آوه دا که گرمو خوشی زود گرمو خوشی و خود و پیچه همو موانی لنا آنه و خوی گرمو خوشا جا اونه باشم با خود چون کلی یکانه آوه تومو تولو گرمو و خوی رکلی خوی خوش بو کمونه خوش خواه
انت بوني خوش خواه بس قول انا بس قول انا خواه انا بيزار اليوم هنا ما تشكم زور زور بيزار غلم زور بيزار مني بخواه